لە پێناوی دەستکەوتی کۆمەڵانی خەڵکی کوردستاندا پێویستە دەستکەوت تایبەتەکان و حزبەکانی خۆمان بخەینە دوای ئەوەوە و هەر بەوەش دەتوانین ئەرچی سەرشانی خۆمان بەدی بهێنین و گرەوەکە ببینەوە. یەکێک لە ئەرکەکانی تری ڕاگەیاندنی خەڵکی کوردستان ئەوەیە کە گەلی کوردستان ئەوەیە کە خەڵکی کوردستان ئاگادار کاتەوە لەو شتانەی کە لە دنیا ڕوودەدا، لەو شتانەی کە لە دنیا ڕوودا بەتایبەتی پێشکەوتنەکان تاقیکردنەوەکان و ئەو شتانەی بە کەلکی کۆمەڵانی خەڵک دێ. من لایەنگیریەوەم حتا ئەو شتانەی کە بۆ لاوان و گەنجانیش بە کەلکە ئیتیمامی پێ بدەین وەوا بکەین کە ڕاگەیاندنەکەمان ڕاگەیاندنێکی جالیب بێت، دڵفرێن بێت، ڕاکێشێشت بەلای خۆیدا، نەک وا بکا کە خەڵک بێزار کات و خەڵک وەرز کات و خەڵک ناچەرکە دایک خەبڵێ مێشکم چوو بەسە. من پێم وایە کە ئێمە ئێستا لەم دنیاەدا پێویستیمان بەوە هەیە کە لە کاروباری ئەو دنیای ئاگادار بین لە ڕووداوەکان، لە پێشکەوتن و دواکەوتنەکان و لە تاقیکردنەوەی گەلان بەشدار بین. بەمە دەتوانین خزمەتی گەلەکەی خۆشمان بکەین و چاکتر ڕاگەیاندنەکەمان بڕازێنینەوە. من لایەنگیری دروشمی چەپکە گوڵم لە ڕاگەیاندنیشدا، یعنی ڕاگەیاندنمان نەکەینە یەک بابەت و یەک شت، بەڵکو چەپکە گوڵەکە هەموو لایەنەکان بگرێتەوە بۆ بتوانین هەم خزمەتی کۆمەڵانی خەڵک بکەین و هەم لایەنە جیاجیەکان و لایەنە پێویستەکانیش دەرخەین. بگومان ئێمە حیزبێکی سیاسین بیر و باوەڕ و پێکاتی تایبەتی خۆمانمان هەیە، بەڵام شانەزی بۆ دەکەین کە لە مەیدانە گشتێکەدا بۆ هەمووانین، لە مەیدانی گەل و نیشتماندا، لە پێراوی گەل و نیشتماندا خەباتمان کردووە کە هەموو لایەک دەگرێتەوە، هەموو چین و توێژێکی خەڵکی کوردستان دەگرێتەوە.